هزار دینار سەرکەوتووە. دوکاندارانی ئاڵوگۆڕی دراویش لە شاری کەرکووک خوێندنەوەی جیاوازیان بۆ جێگیر نەبوونی نرخی دۆلار هەیە و بەشێکیان پێیان وایە دۆخی سیاسی و ئەمنی و ئابووری لە عێراق هێندەی دیکە گرفتەکەی قوڵتر کردواتەوە. لە چەند ساڵی ڕابردوودا نرخی دۆلاری ئەمریکی لە بەرامبەر دیناری عێراقی هەڵکشان و داکشانی بەخۆ بینیوە. بە جۆرێک لە چەند ڕۆژی ڕابردوودا ڕیکۆردێکی دیکەی تۆمار کرد کە نرخی 100 دۆلار زیاتر لە 15000 دینار سەرکەوتووە. لەگەڵەوەی ئێستا نرخەکەی ڕوو لە داکشانە، بەڵام هێشتا کاریگەری بەسەر بازاڕەوە ماوە. دوکاندارانی ئاڵوگۆڕی دراویش لە شاری کەرکووک خوێندنەوەی جیاوازیان بۆ جێگیرنەبوونی نرخی دۆلار هەیە. بەشێکیان پێیان وایە دۆخی ناجێگیری سیاسی و ئابووری لە عێراق هێندەی دیکە گرفتەکەی قوڵتر کردووە. بەشێکی دیکەشیان قۆرغکردنی بازار لەلایەن چەند کەسێکەوە بەهۆکار دەزانن. عێراق لە ظروفێکە ژێر ظروفێکی سیاسی و عسکەری و سیاسێکە ئەوەیە کە هیچ لایەنی متمانی بە کەس نەماوە. عسکەریەکە شەڕی داعش پەیدا بووە. ئەمە بانقی مەرکەزیش دەبان ئەمانەوە ڕەمەزانش هاتۆتە پێشەوە. بانکی مەرکەزیش ڕۆژانە زۆر کەمی تەوزیعە کرد، بەڵام ئێستا چەند ڕۆژێکە دوسێ ڕۆژێکە ئەعلانی ئەکەن کە لە بانکی مەرکەزی ڕۆژی 250-260 میلیۆن تەوزیع ئەکرێ وای لێ کرد کە بازار دابەزێتەوە. دۆلار لەم هەفتەیە تقریبەن دەور 8000 یاری کردووە لە 133 هەتا 143 ڕۆیشت. تر تاسیری لە معاملەی بازار گشتی کردووە. پەیوەندی بەس بە تازرە گەورەکانی بەغاوەیە. بۆ خۆیان ئیسفادە لێکەن لە پڕێکە لە 139-38 بردیانە 145. مواتنی فەقیرژای کڕی خاستنەوەی ڕاتبی کڕی و ئەقساتی لەسەرە. بەرزبوونەوە و نزمبوونەوەی نرخی دۆلار بەرامبەر دیناری عێراقی سێبەری خراپی بەسەر بازار و گیرفانی هاوڵاتیان و فرۆشیارانیش دروست کردووە. ڕاشی دەگێنن پێویستە بە زووترین کات نرخەکە جێگیر بکرێت تاکو و بەرگرانی سەرشانیان کەمتر ببێتەوە. دۆلار کە نرخەکەی بەرزە بێتەوە، ئەو شتێک کە تۆ فرۆشتوتە بۆ نمونە بە 50000 لە ئێمە ئەشیای سەیارەیە، یانی ئەمڕۆ هاتووە پرسیاری کردووە سبەی کە دێتەوە نرخەکە نییە گۆڕاوە، ئەڵێن بای 55. زۆری بەلاوە سەیرە بێ، بەلایەوە سەیریش نەبێ. لەبەرەوەی نیە ئێمە شتەکانمان بە دۆلارە کڕین. کاتی وەرەقە بلین دۆلار بە 122 بوو، ئێستا 142. ئێستا وا ئەلێن تۆزێ دابەزیێتۆ، یانی نازانێ ئەشیا چۆن بفرۆشین. ئەو ئەشیایی کە منی فرۆشم جوتیشی بلێن پێڵاوم هەیە بە 10000، ئێستا ئجبار مەکام کابی کەمە 12000. ی 12000ش خەڵکی شکا کە نیەتی لە چۆ بێنێ بەم بێڕاتبیە. بەوتەی دوکاندارانی ئاڵوگۆڕی درا و هاوڵاتیان، ئەوەی لەم پرۆسەی هەڵکشان و داکشانەی دۆلار و بەرزبوونەوەی نرخی شمەک لە بازار سوودمەند دەبێت، تەنها ئەوانن بژێویان دەستەبەرە و باکیان بە چینی هەژار نییە چۆن ژیان دەگوزەرێنن. زەرمەندی یەکەمیش لەم ناجێگیرەی نرخی دینار بەرامبەر بە دۆلار هاوڵاتی کەم دەرامەتە. دەریا کامران، کەناڵی ئاسمانی کەرکووک. سەردێڕی هەوڵەکانتان بیردێنمەوە.